ئێوە ئەگەر دارەکان خزمەت بکرێن توانای چەندتان مەسەن ساڵانە چەند دارچەند ئەگەر دارەکان خزمەت بکرێن و کرێکاری باشمان نەبی و ئاودان بکرێ بەردەوامی توانێ 3000 دارمان هەیە ساڵانە چ ڕێگەیەک چارە سەرتان هەیە بۆ ئاودانی ئەوانە ئەو دارانەگە بکرێن ئێوە چ بیرۆکەکان هەیە بۆی دەتوانین لەم بەعزە شوێنێک بە سۆندە دابنێ بە تەنقید ئاو بدری ئاو کەش کەمتر دەبێ بەفیڕۆدەتی بەس ئەو شوێنانە شوێنەکان کەم بووین ئێستاکە لەبەر وی زۆربەی بوویتە برین تایکردی تایبەت و لەلایەن خەڵکەوە برین بوتێککرایتە مەزرااوشتیوە لەنا شوێنی وامانی بەر فراوانبی بریندار لێ بچێنی لە ئێستادا ئەو ڕێژەی سەوزای ستانداردی قەزای کوێیە ئەو ڕێژە سەوزایە کە پێویستە هەبی نەخێر نەخێر ئەو ڕێژەیەنی تقریبن بەخوای نازان بە نسبەت بەس کەمترە زۆر کەمترە زۆر کەمترە چکە دارەکان زۆربەی لەناو دەچێت ئێوە داواکاریتان چیە مەسەن لە قاقامی کوێیە لە ئیداری ئەو شارە پێویستان بە چیەکە وەڵای پێویستمان بە هەموو شتێک پێویستمان بە دەستی کار هەیە بە کرێکار هەیە پێویستمان بە مۆئالیات هەیە ئالیاتەکانمان لە بۆ ئاودانێ نوقسانیان هەیە تقریبن لە مێش تەکلیفمان لێکردین لە جەنوای قایمقامی لە بەڕێوەبەرایەتی خۆمان بە من بەڕێوەبەرایەتیمان سەر بە هەولێرینە سەر بە کۆێنینە بەس ئەوانیش دەرێن پارەمان نیە بوجەمان نیە هەرچی هەیە لێ دەپرسی دەرێ بوجەم لە بەردەست دیە لە ساڵی 1970ەوە 876 کرێکار و مۆزەفم ئەوە هیتیا بوو متەسیبیا بووە بە غابات ئەو دارانە هەموو بە دەست چاندراون هەمووش بە دەبوو بە تێرکەشی بە ئاودرایی ئەو دارە دەستکرد ساری 2020 کە بە سێ فەرعان غاباتی تەختەقی غاباتی کوێ نەمامکە 20 کەسی 20 کەسی وەڵاهی ئەگەر کرێکار هەبی و ئەگەر بەرنامای حکومەت وەکو خۆمان هیچمان پێ ناکرد لەبەر ئەوەی ئەمە خۆمان پێنج مۆزەف ماینە لێ بکانە بە کرێکار و بە مۆزەف و بە سایق وەم کەس پێنج کەسی بە پێنج کەسان چ دەکرێت کاکە لە غابات پێنج کەسی ئەو ساریەکمان تەقاوت بوو پێنج ماینە دوو حەرەسمان هەیە حەرەسەکانیش بەس مراقبەی غاباتی دەستکرد دەکەن لەبە ئاگروشتیواییش بەس لە دوای دەوە نیمانە ڕووداچاندن هیچمان یەک کرێکارمان نی حتا وەکو لە ناو دائیرەی خۆشمان کرێکارمان نی وەڵاهی داوامان کرد و بەس داوا لە چێ دەکەی کاکە هەرچی هەیە لە خۆی دەپاڕێتەوە هەرچی هەیە دەرێ مۆزەفم نی و کرێکارم نییە داوای دامەزراندنمان کردیە داوای زۆر شتمان کردی بەس دامەزراندن نییە ئەوە ئەوی هەیم عاژ نییە برا وەڵاهی توانە ئەگەر ڕێکخرا و شتیوا بێت دەنا هیچ توانایەکمان نییە ئەگەر پار جی ئێزی هاتات بوو جی ئایزیەت پێرار پار نهات بوو ئەو حملەیەکی چاکمان کرد لە ناو دارستان لە ناو مەشتەل دارمان زۆر خاوێنکردنەوە ئاگر بڕی چاکمان کرد لە ماوەی تقریبن ساڵ و نی وەکە هیچمان نەچاندیە بەس دو سار پێش ساکە نزیکی 1500 دارمان لە لۆفەی گرە ڕەشان چاندیە شین بووینە و بەس ئاودانیان دەوێت ئەگەر ئەو سار ئاو نەدرن بەخوالەوانە نیوەی ئیشی گرێت